لیادی شاخوانی جیهانی بۆ ڕێزگرتن لەو ڕۆژە و هەڵساین بە ڕێخستنی گەشتێکی شاخوانی بۆ بناری چیای خاڵخاڵان لە گروپە خۆشەویستەکەمان کەم گروپی منە ساڵی 2015ەوە دامەزراوە هەتا ئێستا خۆشبەختانە بەردەوامین گروپەکەمان لە دوو بەش پێک دێت بەشی خانمان و بەشی پیاوان هیوادارم خەڵکی کوردستان بە گشتی هەم ڕوو لە وەرزش بکەن هەم ڕوو لە کاری شاخوانی بکەن و ناوچەکەی بۆی ناوچەیەکی شاخاویە خەڵکێکی زۆر لە ڕووی دەرونی لە ڕووی جەستەییەوە سودێکی زۆر باشیان لەم گەشتی شاخوانە بینیوە. ئێمە وەکو گروپی هەڵۆ شاخوانی تەختەق ساڵانە بە تایبەتی لە وەرزانی کە ڕێژەی بارانبارینی کەمە ئێمە هەموو ساڵێک گروپێکین لە شارۆچکەی تەختەق دەردەچین بۆ شاخەکانی دەوروبەری تەختەق بە تایبەتی خاڵخاڵان و گوندەکانی دەوروبەری. دیارە ئەم گروپە بە سەرپەرشتی بەڕێز مامۆستا حەسۆ لە ساڵی 2015ەوە دامەزراوە بەبێ جیاوازی هەموو چین و توێژەکانی شارەکە و گروپەکانی شارەکانی تریش بەشدار دەبن ساڵانە لەگەڵمان کە ئەم گروپانە چێژێکی تایبەتی هەیە دوور دەکەوینەوە لە هەوای ناو شار هەوا دینەوە ناو سروش هەواکی پاک و خاوێنی هەیە و هەروەها چێژێکی تایبەتی هەیە و هەروەها گروپەکەشمان هەموو خەڵکانی دەرۆش دەتوانن بێن بەشداری بکەن بۆ گروپەکەمان بۆ ئەوەی بتوانن بخۆیان ئەم چێژە تایبەتیە ڕاستەوخۆ ببینن.